ئەو گۆرانیە پێشکەشە بە گەنجانی گەلاوێژان، پێشکەشە بە هەرچی ئۆرمە زیارە کاکە بنیات، خۆشەویستە کاکە بنیات، هەموو لای بەخێر بێن. لێرەش بە یادی حەمە پەپۆ بژین. هەرەوەی بەشت وەکداری بیان مەم کردووەکو هەرمیان، بەشت وەکداری بیان مەم کردووەکو هەرمیان، نەمدیوە نەرمونیان دێتەوە لە کانیان. هەزار خۆزگەم بەو کەسەی کە دەبتە جیرانیان، خۆشە لەم باوەشە بێ لەبەری بەیانیان، خۆشە لەم باوەشت بێ لەبەری بەیانیان. هەرەوەی بەرجارێ مەسی کردم بۆنی قەنەفر و سۆتکە، تۆ چەندە دڵت خۆشە هەزار خۆزگەم بە خۆتکە. ئەگەرە منت خۆش دەوێ شەوێم لەگەڵ خۆ جۆتکە، بە خۆتەوە بمکوشە وەک منداڵ و مەلۆتکە. خاڵێکی بنەخشێنە لە بەینی هەردوو برۆتکە، مۆدی عەباش نەماوە لەمە دوا سەرت فۆتکە. کاک بنیادی ئۆرمە زیار فەرمان چاوت ماز دەکا، بۆ کاک عەلی ئاغایە عەجیب شێرە پیاوێکە، لەگەڵ شکار گەز نەیە فەرمان گەعدەی بۆ دەکا، شێر بچێتە بندەسیان بە یەک دەقەی کەوڵێکە. ئەڵڵا هەزار ڕەحمەتت لێ بێ قوبەڕەش. هەرەوەی دنیا بۆ کەس نامێنێ بە خوداوەندی تەنیا و تاک، هەموو دەڕوات جێ دێڵێ پاشا وەزیر و مەلاک، لە ناو میلەتی کوردم نابینم ئاسوی ڕووناک، لە سەری چوو خۆڕایی دەڕوات دەرژێ خوێنی پاک. چەند منداڵ هەتی و کەوتن مانەوە پێ بابوداک، بابەز بێ هەتا ئێرە هەتاکەی هەڕاکەڕاوە. بێزارم لەو ژیانە هێندەیان کردم هیلاک، لە ماڵێدا دەنیشم مات و غەریب و غەمناک، زەمانەی نامەردانە تووشت نایا کەسی چاک، هەتا نامەردێ دەمرێ سەدان مەرد دەست نە ژێر خاک، هیچ کەس نابێ بەکاوە بیدا لە سەری زوحاک، ئەو خەڵکە بۆ تێناگەن لە منی بێلانە و غەمناک، هەتاکەی واز نایێنن کەسانی سپڵە و ناپاک. وا دەزانن محتادم لە دوام ناکەن قسەی چاک، باکم بە هیچیان نییە بە خوداوەندی تەنیا و تاک، نە عارەق و نە شیباز نە ئۆزۆ نە بلاک ژاک، نە کریستاڵ و هێرۆین نە حەشیش و نە تریاک، نە تراماد و کۆکاین نە جامایکا و نە کڕاک، نە ئارتین و سۆمەدرین یەکس و سەلیبی سامناک، حاشا لەم بەدوای زەر و کڕۆن و بیرەی بلاک، زەر بۆ هیچ کەس شۆڕ ناکەم تا دەمرم دەچمە ژێر خاک، لە سەنگەری دوژمندا دەبم بەسم کۆی شکاک، لە دەوڵەت هەڵگەڕاوم وەک ففتی سێنت و توپاک، تا ئەو کاتەی دەکوژێم لاشەم دەبێ بە کەلاک، شیبانی گەلاوێژان هەڵکەوتووە مەرد و چاک. بۆ هاوشار گەلاوێژان دێڵم داما و هیلاک، مامۆسمی ئۆرمە زیاری نەژی خەمبار و غەمناک، لە خزمە کاک بنیادم بۆی دەڵێم پانزە تراک، بۆی دەڵێم پانزە تراک.
هەرەوەی جرۆکە دێنە سەرم عەقڵم دەکەن سەرە و ژێر شەوانە خوتوکەم دێ هەر وەکو ورچێکی تێر خواردنم گۆشتی کەوە بەڵام گۆشتی کەوی نێر درود بۆ عیسای مەسیح نەعلەت لە دەجاڵی کوێر ژیانیش کۆتایی دێ لەیەک ناچێ شەڕ و خێر هەرەوەی بێگەردم وەک چۆلەکە ڕۆحم بکەن گوڵ بژێر شگنابم هەم بێ چاکە لە دۆزەق هەڵبێم وەک شێر سەکی ماکسیملیانوس حەبەی زکرە لەسەر خێر حوشنی ساڵح پێغەمبەر کەری حەزرەتی عوزێر دەڵێن دەستنەم بەهەشتێ ئەو سێیە بێ خێر و بێر هەر چووکەی حاجی ئەحمەدم بەناو بانگەل لە هەولێر چووکەی حاجی ئەحمەدم بەناو بانگەل لە هەولێر مەمنوونی کارە ڕەشم لە دوور دیارە پیاوی شێر لە دوور دیارە پیاوی شێر هەرەوەی بۆ هیچ کەس وەفای نییە نەعلەت لە دونیای فانی شیە وەکو من بەدبەختە چارە ڕەشە لە ژیانی خۆشیم نەدی لە دنیا بێجگە لە باڵ وێرانی هەر شەو بە غەمباریەوە گریاوم تا بەیانی هەر بیرم دەکردەوە زۆر بە نیگەرانی هاوارم دەکرد خوایە تۆ پاشای گژیهانی لەو ژیانم نەجاتدا بە سووکی باسانی ئاواتم ژیانێ بوو بژیم بە کامەرانی کەچی ئەویشم نەدی لە ژیان بە شادومانی هەر نەعلەت بی زەمانە زاڵم و پێویژدانی هەموو دنیای تۆ بێ بە درێژی و بمپانی ڕۆژێدا دێژێ دێڵی دەبێ زۆر باش بزانی لەگەڵ دنیای بێوەفا مەیکە بەربەرەکانی دڵی کەس مەڕەنجێنە هەر چەندێکی دەتوانی مەنازە بە گەنجێتی و پارە و سەیارە و جوانی ماڵ و سەروەت هیچ نییە خۆت بۆی مەکە قوربانی دوای ئەوەی لەدەستی بدەی سوودی نییە پەشیمانی پشت بە خوددا ببەسە لە توولی زیندەگانی گەورەی هەر بۆ خوایە ڕوڕەشیش بۆ شەیتانی مەمنونی ماو کارزانم جەنابی ماو کارزانی ئەو کارزانم خۆش دەوێ باوڕی شەی چەنێ جوانی چووکەی مامە شاهۆمە و عەشیرەتی خەیلانی بۆ کاگی سۆتاقانە یاخوا ببمە قوربانی لە خزمەت خاڵی سۆمە برای گیانی بەگیانی برای گیانی بەگیانی هەرەوەی تازەم یاریە گرتووە جوانترە لە دووربەران جار دەڕوا بۆکانی یان بۆ پوشکە و قەسەران ماژی دد لەسەر ژێڕم هەتاکو و مەلاقەران چاود وەک چاوی بازا بەژنتداری حەیزەران بەچیە منی کوشتووە خرینگەی بازنە و کەمەران جار وەرە سەرکانی بەدکار نابەن زەفەران ئیشەڵڵا دەتگوازمەوە بە کۆسەر و قەمبەران بەڵکو داوەتێم بۆ بکەن بە 3000 نەفەران دیارە لەسەر ژێڕم هەتا حاجی و ئۆمەران
با ئەو بەندەشتان بۆ بڵێم وەک شاعیرون و سەران ئەو ڕەمەزانەی ئەمساڵ بە شاهێدی بینەران ئیشی پەقڵاوەم دەکرد لەگەڵ دۆست و برادەران لەمام وشیار دەست پێ بکەم پیاوی سەنگین و گران حاجی یوسف و مام ئیدریس لە ڕیزەی کۆڵەندەران مام کاوێز و مام دیدار لەگەڵ هێمنی شێخسەران هەڵمەند ئەشیای بۆم دێنا بە قەمبەران لەگەڵ ڕێبەی خانزادە لەگەڵ فەرمانە بران دلێر زراری دەهات لەگەڵ خاڵە کامەران مەبەس و مامە کارۆش سوێندم بە پێغەمبەران بە منەوە هەماندی بوون تا ئەو سی ڕۆژەم تێپەڕان مەمنونی مام مەسعودم بەخۆم و چل لە فەران خوا پاداشتت داتەوە تۆی لە ڕیزی خێرکەران ئەک هەولێر ئاوەدان بێ بە تایبەت فەرمانبەران